سالی نوێی خوێندن لە شاری کەرکووک دەستی پێکرد. زیاتر لە 92,000 قوتابی لە خوێندنی کوردی. خوێندنی ساڵی 2022-2023 دەست پێدەکەن. 9,000 مامۆستا و فەرمانبەر دابەشی سەر قوتابخانەکانی خوێندنی کوردی کراون. 750 وانەبێش هاوکاری خوێندنی کوردین بۆ ئەمساڵ. 1,600 مامۆستای گرێبەست کە لەلایەن وەزارەتی پەروەردەی عێراقەوە دامەزراون لە قوتابخانەکانی خوێندنی کوردی وانە دەڵێنەوە. ساڵ پێشەوەی داوام بکرێتەوە لە کاتی خۆیان لە پشووی هاوینە حکوومەتی هەرێمی کوردستان بڕیاریدا بای ملیارێك و 600 ملیۆن دینار گەرەستە بۆ قوتابخانەکان دابین بکە و ئێستا گەشتۆتە کۆگا لە مەرحەلەی دابەشکردنە. ئەوەی باش بوو کانگاومان نا کتێب گەیشت لە پشووی هاوینە و ئێستا کتێب کامل دابەشکراوە لە قوتابخانەکان لە ڕووی میلاکاتەوە. میلاکاتی هەمیشەییمان شانبەشانی وانەبێژەکانی هەرێم، شانبەشانی عەقدەکانی مەرکەز، هیچ کێشەی میلاکمان نییە. ئەمە هەمووی ئەتوانم بڵێم ینی چەند هەنگاوێکە بۆ سەرخستنی خوێندن لە هەر پەروەردەیە لە هەر شارێکە. کەرکووک خۆی بۆ خۆی کۆمەڵێک کێشەمانەیە، بۆیە خوێندنی کوردیش بەدەر نییە لەو کێشانە لە تاکێکە خوێندنی کوردیش لە کۆمەڵگاکە. بەڵام ئەوەی ئێمە جێگەی خۆشحاڵیە، چوار قوتابخانی تازە کراوەتەوە، بۆیە ئەمە دەستپێکێکی جوانە بۆ خوێندنی کوردی کە قوتابیان جێگەیان نابێتەوە بۆیە قوتابخانەی ترەکەینەوە. دوو باخچەی ساوایان کرا و ئەمە خۆی بۆ خۆی ینی مناڵی باخچە ڕوومانتیاکە بۆ خوێندنی کوردی. ئەمانە هەمووی دەستپێک و مؤشرێکی جوانە بۆ خوێندنی کوردی. لە ماوەی ڕابردوودا مامۆستایانی ناڕازی و یەکێتی مامۆستایان لە کەرکووک لەسەر گرفتی مامۆستایان و گەڕانەوەی موچەکانیان بۆ سەر بەغداد و وەرگرتنی موچە لە چەمچەماڵ داواکاریان پێشکەشی لایەنە پەیوەندیدارەکان کرد تا ئەو گرفتانە چارەسەر بکرێن، بەڵام تا ئێسا نەگەشتوونەتە هیچ ئەنجامێک. بەڵێ، ئێمە وەکو یەکێتی مامۆستایان هەمیشە بەردەوام بووینە، داوا بوو پاڵپشتی داواکاری مامۆستایان بووینە لە ئەو مافانی کە زەوت کراوە وەکو پاشەکەوت، وەکو کە ئەو مامۆستایانی کە مانگانە دەچینە شارشکەی چەمچەماڵ موچەکانیان دەگوازنەوە لەوێ موچە وەرەگرن و داواکارین موچەی مامەسایانی کەرکووک لە کەرکووک دابەش بکرێت و ورنەک هەر بە داواکاری ئەوەشمان هەیە بە گواستنەوەی ڕاژەکانیان و ئینشاءاڵا لە داهاتوودا و هەوڵێکی تەواو دراوە داواشمان کردووە مامەسایان سەر جەم مامەسایانی سەر بەهەرێم گوازن و سەر بەناوەند. سەرباری ئەوەی ساڵانە قوتابیانی خوێندنی کوردی لە پێشەنگی قوتابی یەکەمەکانی کەرکووکن، بەڵام چەندین گرفتی خوێندنی کوردی لە موچە و ئیمتیازات و داواکاری حکوومەتی هەرێم نەیتوانیوە چارەسەریان بکات، بۆیە بەرپرسانی خوێندنی کوردی لاوازبوونی خوێندن وەکو مەترسیەکی جددی دەخەنە ڕوو تا حکوومەت خەمی جددی ئەو پرۆسەیە لە کەرکووک بخوات. چیانوری کەناڵی پەیام، کەرکووک.